بەخێر بێن بۆ فڕۆکەخانەی نێودەوڵەتی جەلال تاڵەبانی. ئەمە ئەو دەستەواژەیە کە بۆ لەمە دووە لەبری فڕۆکەخانەی نێودەوڵەتی سلێمانی بەکاردەهێنرێت. کەمێک لەمەوبەر محەممەد شیاع سۆدانی سەرۆکوەزیرانی عێراق فەرمانی بە گۆڕینی ناوی فڕۆکەخانەی نێودەوڵەتی سلێمانی بە فڕۆکەخانەی نێودەوڵەتی جەلال تاڵەبانی دەرکرد. ئەمەش وەک خۆیان باسی دەکەن وەکو پێزانینێک بۆ ڕۆڵ و خەباتی مام جەلال دژی سیستەمی دیکتاتۆری لە عێراقدا. هاوکات دکتۆر محەممەد سابیر بەڕێوبەری دامەزراوەی سەرۆک مام جەلال بە 1964 وت ماوەی 2 ساڵە خەریکی گۆڕینی ناوی فڕۆکەخانەکەن، بەڵام نەیانویستوە ئاشکرای بکەن و تاوەکو لە ڕێوڕسمێکی فەرمیدا ناوەکەی دەگۆڕن. بەڵام 2 هەفتە لەمەوبەر ڕەزامەندی سەرۆکوەزیرانی عێراقی بۆ گەڕاوەتەوە. بۆ ئەمەش ڕەزامەندی هەرێک لە وەزارەتی گواستنەوەی عێراق و دەسەڵاتی فڕۆکەوانی مەدەنی عێراق و دوجاریش ڕەزامەندی سەرۆکوەزیرانی عێراقی بۆ گەڕاوەتەوە. ئەوەی کە ماوە بۆ گۆڕینی ناوەکە تەنیا دەسەڵاتی فڕۆکەوانی مەدەنی نێودەوڵەتیە، تاوەکو لێرەوە لە بری فڕۆکەخانەی نێودەوڵەتی سلێمانی ناوەکە بگۆڕدرێت بۆ فڕۆکەخانەی نێودەوڵەتی جەلال تاڵەبانی.